حاجی ئەحمەی بازرگان خوا عەفوی کات حاجی ئەحمەی بازرگان ئەوە چیە زانی دوو کەس مردووە هەردووکی یەک زەلامە حاجی ئەحمەی بازرگان و دەوڵەمەند و کەسایەتی شار دەوڵەمەند دەوڵەمەنی ئەمە ماڵیان لە کوێ بێ باشە بۆ لافیتێکی دیار نییە کاکە گیان باشیت ماڵە باشە ماڵەکەم ئەو حاجی ئەحمە ئەمری خوای کرد یاخوا خوا عەفوی کات ئەو تەعزیەکەی لە کوێیە قوربان تەعزیەکەی پێنج ڕۆژە تەواو بووە ئەی هاوار ماڵەکەیانم بیر چۆتەوە پێم وابێ کۆڵانی ئەو دیو نەبوو نانا قوربان لەم فەرعەی ئێرەیە ئەها ڕازەکەی ڕازەکەی وابزانم سێهەم ماڵیشە نانا قوربان پێنجەم ماڵە پێنجەم ماڵە دەمەگری وەڵاهی پێم ناخۆش بوو حاجی ئەحمەو دەی تۆ عەزیەتت کێشا بە قوربان تۆ توانی بڕیت دەی خوا لەگەڵ خواحافیزی بێت خوا عەفوی کات بازرگان دوبەی دەوڵەمەند با بکشێم بووی. یاخوا خوا عەفوی کات. بەخێر بێ یاخوا. زۆر سوپاس مەمنونم چاوەکەمی. ئاخ حاجی ئەحمەد چ داخێکە کردە دڵم و دەست یاخوا بەخێر بێ. چاوەکەم زۆر سوپاس. ڕەفیقی باوکم بووی؟ بەڵێ بەڵێ. بەخێر بێن. زۆر سوپاس مەمنون چاوەکەم. ببورە من زۆرێک لە ڕەفیقانی باوکمە ناسم بەڵام هەچە سەری جەنابتەکەم نایەتەوە یادم نەمبینیویت حەزەکەم زانم لەگەڵ باوکما چۆن یەکترتان ناسیەوە چۆن بوون بە ڕەفیق. وەڵاهی من ئەوەنە نابێ ئەیناسم بەڕاستی لە ڕێی مەعامەلەیەکەوە بوو بە ڕەفیقم. مەعامەلە؟ بەڵێ. مەعامەلەی چی؟ وەڵاهی ئەو فەترەیە باوکتان لە دوبەی بوو لە ئیمارات ئیتر بەڕاستی تۆزێک مەوادی کارەبای و شت هەبوو کڕیم 100 هەزار دۆلارم لێ بڕا لەوێ ئیتر باوکە ها وتی میدحەت نانێری بۆ سلێمانی بە پەلە فەرموو ئەمە 100 هەزار دۆلار دە دەفتەری یامێ ئیتر حتا کردی بە پێکەی وتی میدحەت پارەکەم نەخۆی هەر بە سوعبەتەوە بەسەری ئێوە وتم نانا تا ئێستا هاتووم بەڕاستی ئەو ئەمانەتەم هێناوەتەوە مەمنونتانم ئەو دە دەفتەرم لێ وەربگرنەوە یاخوا خوا عەفوی بەخوا پیاوی چاک. یانی باوکم دە دەفتەری یا بە تۆ؟ بەڵێ بەڵێ. بەس ببورە من چەند ڕۆژێک پێش ئەوەی باوکم ئەمری خوا بکا لەسەر خەت بووم بە تەلەفۆن قسەم لەگەڵا کرد و هەواڵیمان پرسی سەردارە زانێ چونکە چەند ڕۆژێک بوو نەخۆش بوو و پێشی وتم کە حساباتی چییە و قەرزی لای کێیە و پارەی بە کێیاوە هەموو شتەکانی بۆم باس کە بەڵام باسی شتێکی وای نەکرد کە لەگەڵ جەناب تا بێت و پارێکی وا درابێت باشە هیچ نووسراوە شتێکتان لە بینە هەیە یادیت نەوەڵڵا جاخۆ ئەمڕۆی لە هەموو ڕۆژێ خۆشتر بێ هەر ئەوەنە بە جدی بە پێکەی نەوتی میدحەت پارەکەم نەخۆی هەر بە سوعبەت و بەسەری ئێوە وتم نا نا بۆ خاتری خوا حاجی ئەحمەد من پارەی تۆ چۆن نەخۆم وەڵای دە دەفتەرەکەی یامێ و جا ئێستا دەفتەر دەفتەرەکەم هێناوەتەوە مەمنونتان ئەبم ئەو ئەمانەتەم لێ وەرگرنەوە با من دڵم ئیسراحەت کە بەخوا ماوەیەکە نە نانم نانە نە ئاوم ئاوە بە شەرەف مەڵی لەسەر ئاگرم ساسان بینیوە نانی تیری پیا ئەدرێ لەبەر ئەو پارەیە. ئەڵێی لەسەرەوە دانیشتوم ئاه جا لێم وەرگرن و من مەمنونی زۆر زۆر سوپاس بەس وەڵاهی ئەبێ لەگەڵ کاک سەردارە سەرکی دەفتەری قەرزەکانی باوکم بکەین بەڵێ. بزانین لە شوێنێکا نووسیوێتی ئەو کاتە ئێمە قسەیەک لەگەڵ جەنابتا کەین و گینا ناتوانین لە خۆمانەوە لی بگرین ئاوا. من خۆم سەیری دەفتەرەکان ئەکەم هەمووی جوان بە وردی سەیرەکەم بەشکم نووسیوێتی ئەو کاتە ئێمە جوابت لێ گێڕینەوە بەسەرچاو. چاوو خۆشی وەڵاهی مەمنون ئەبم ئەگەر تۆزێک زوو جوابم بەنەوە بۆی ئەو ئەمانەتە تەسلیم کەم و بەسەری پێغەمبەڕی لەسەر ئاگر دانیشتوم باشە مەمنونتان ئەبم مەمنونتان ئەبم الفاتحە. خوا عەفوی کە یاخوا خوا عەفوی کە بەخێر لای ئێوە مەرەخەزە بم بەخێر هاتی حاجی ئەحمەد چ داخێکە کردە دڵمەوە ئاخ خوا حافیز زۆر سپاس خوا حافیز خوا حافیز بی خوا حافیز باشە کاکە تۆڵی کەسی وا هەبێت ئەم نازانم منیش سەرم سوڕماوە یعنی خەڵکانێکی ئاوا چاک تام لەحسێ ئاوا ماوەتەوە نازانم لە هیچ شوێنەکان نەینووسیوە سەیرە ئاخر هەر باسیشی نەکردووە. منیش زۆر شوێن گەڕام حەچی ئەو شتانەی کە ئەو نووسیوێتی دەستخەتی خۆی لە هیچ شوێنێکا نەمبینیوە نە باسی بکە نە بینووسێت. من ئەوەی ماڵیشەوە گەڕام کاکە ها سەیرکە. باوەڕکە پەڕە بە پەڕە سەیرم کردو شتی وای تیا نییە. ئەوە دەفتەرەکەی ئێرەیە؟ ئەوەی ئێرەیە ماڵەوەیە. ئەی باشە سەردار ئەڵێم بۆ پرسیارێک لە دایکم نەکەین بزانین لای ئەو هیچی باس نەکردووە؟ دایکم هەر باسی نەکردووە وتی شتی وای هەر باس نەکردووە لای من. ئەی چی بکەین؟ تۆ بڵێ ئەم پیاوە ڕاست بکە؟ منیش گومانم لەوە هەیە نازانم هیچ نووسراوێکیشیان پێ نەبوو. ئەی باشە قابیلە لە خۆی بێ بڵێ بۆ من دە دەفتەر دۆلار بۆ ئێوە؟ وەڵاهی بڵێم چی کاکە؟ تۆ وا بەیانی بیبینین باش بزانین ئەڵێ چی. بەشکم خۆیان نووسراوێکیان هەبێ شتێکی هەبێ. نا وتی نیم. دوو جار تەرشیدم لێ کردەوە هیچ نووسراوێکی نەیاوەتێ باوکم. سەیرە وەڵا بەلام. ئەم جارش بەخێر بێیتەوە. زۆر سوپاس. ئەوەی ڕاستی بێ من و کاک سەرداری برام هەرچی دەفتەری باوکم هەیە لە نووسینگە لە دوکانەکەمان لە ماڵەوە گەڕاوین یەک نووسین نییە یەک شت نییە باسی ئەوەی کردبێ کە پارەی لە جەنابت وەرگرتووە وا نییە؟ بەڵێ. ئێ بەڕاستی ئێمەش نازانین ئەو پارەیە چۆن وەرگرین لە جەنابت. بەڵێ زۆر تەئکیدمان کردەوە بە من و کاکم گەڕاوین بە دایکممان وتووە ماڵەکە دەفتەری ئێرە نە ناوی تۆی تیایە نە نووسیوێتی نە پارەی لە تۆ وەرگرتووە. چاوە ڕاستەکەم با لە سجلا نەنووسرابێ ڕۆحەکەم ئەمە پارەی باوکتان و هێناومەتەوە کاکە خێرتانەگات لە منی وەربگرن با من تۆزێک تۆزێک سەرخەوێ بشکێنم ئیسراحەتێ بکەم بۆ ئەزانم نان خواردن چییە بۆ ئەزانم ئیسراحەت چییە کاکە هەر خێرتانەگات با پشوویەک بەم با تۆزێک ویژدانم ئاسوودە بێت دەوەریگرنەوە لێم. کاک میدحەت ئەمە وەسیەتی باوکمانە ئێمە ناتوانین وەسیەتی باوکمان بشکێنین ئەو وتویەتی هەچ پارەیەک هی خۆتان نەبێ مەیخەنە گیرفانتانەوە پارەکانی کەش ئەبێ بە هەژدیا و ئەوانی کەش ئەخوا ئێمە چۆن وەسیەتی باوکمان بشکێنین کاکە؟ ئەجا کاک مەدحەت گیان پارەیەک کە ئێمە هیچ شایەتێک نەبێت کە باوکم یاوێتی بە جەنابت لە هیچ نووسینێکا نەبێت بەڕاستی بۆ ئێمە حەرامە و ناتوانین وەری بگرین زۆر داوای لێبوردن ئەکەم کاکە مەدحەت گیان لەخوا بەزیا بێ من پارەمان زۆرە پێویستمان ئەسڵەن بەو پارەیە نییە کە لای جەنابت هەیە ئەمجا ئەو پارەیە بەڕاستی تێکەڵ بە پارەی خۆمانی ناکەین چونکە لەسەر وەسیەتی باوکمان ئەو پارەیە بۆ ئێمە حەرامە تێکەڵی ناکەین و زەرەریشمان لێ ئەدات ئێمەش ئەزانین تۆ پیاوێکی ڕاستگۆ و بەڕاستی دەست پاکی خۆ ئەگەر یەکێکی کە بوایە وەڵاهی ئەیشی خوارد و ئەسڵەن هەر پێشمان نەیەزانی. یاخوا بەخێر بێن سەرچاو. زۆر سوپاس بەڕێزی. یاخوا بەخێر بێن سەرچاو. زۆر سوپاس. یاخوا بەخێر بێن. بەخێر بێن. وەڵا حەزمان کرد جەنابت بناسین بزانین ناوی جەنابت عەبدولمەناف. بەڵێ بەڵێ بەڕێوەبەری ئێرەی؟ بەڵێ بەڵێ. فەرموو خۆشحاڵ بووم زۆر. بەڵێ بەڕاستی کاک عەبدولمەناف مودیری ئەم ڕێکخراوە جا چ ڕێکخراوێکی خێرخواز نازانم چەند هەزار عایلی لایە هەمووی فەقیر و فوقەرا و هەژار زۆر زۆر ڕێک و پێکە کاک عەبدولمەناف ئەمانە کوڕەکانی حاجی ئەحمەدی بازرگانن جا ماوەیە لەمەو پێش باوکیان لە دوبەی لە ئیمارات ئەمری خوای کرد. جا پیاوێکی دەوڵەمەند و شەهامەتە حەزی کرد تۆزێ لە پارەکانی کە ئەوەیە بیکا بە خێر بۆ خەڵکی فەقیر و فوقەرا و هەژار. من مەمنونی ئێوەم بەڕاستی. جا چەکی 30 هەزار دۆلاری کردووە سێ دەفتەر جەنابیشت بە ڕێک و پێکی بە عەدالەت ڕجائەن بە عەدالەت تەوزیعکە بەسەر فەقیر و فوقەرا و هەژار و خوا لێی قبوڵ کا و خوای گەورە لێی تێک نا و جا من عەینەکەم نەهێناوە ئەوەیان بۆ هین کە جێبەجێ کە خوای گەورە لێی پشتی ساغ کە و خوای گەورە بەڵا موسیبەت لایان با ئەم بەڕێزانە. ئێمە سوپاسی جەنابت ئەکەین کاک مەدحەت بەڕاستی ماندوومان کردی نمونەت زۆر بێ یاخوا هەروەها ئێوەش دەستان خۆش بێ و سەرکەوتوو بن زۆر سوپاست ئەکەم. بێ زەحمەت وەسڵەکە بکە بە ناوی حاجی ئەحمەی باوکمانەوە هینی ڕێکخراوەکەتان. کاکە گیان دەستان خۆش بێ و لەشتان ساغ بێ بۆ ئەو کارە جوانەی ئەنجامتان نا خوای گەورە لە گوناحی ئەو پیاوە خۆش بێ و لەشی وەش ساغ بێ ئیشەڵڵا کارێکی جوانتان کرد. ئەڵێم نەڕۆین کاک مەدحەت. بەرەوەڵا با فریای ئەو فەقیر و فوقەرایان تریش بکەی وەنیە؟ دەی دە فەرموو. یا ئەڵڵا. زۆر سوپاس. لەشتان ساغ بێت. من موخلیس، بەڕێوەبەری ڕێکخراوی پەرەپێدانی هەژاران. یەخوا بەخێر بێن سەر ئەو چاوانەمان. خۆشحاڵین. زۆر سوپاس. کاک مەدحەت نازانم هەستەکەم نەوت و شتیشیان نییە و ئەوسۆ پاییش ناکا گەر نییە بۆیان دابین بکەین ئەوانە. کاک موخلیس دەبا تۆزێ نەوتت بکرداتێ و بێ قەزاوی ساردە. وەڵڵاهی پێم وت دوێنێ 20 لیتری هێناتەوە. وتم لەو تیتەکە باشە بۆ لەو تیتە نەکردوە کاکە. نەکەی ئامان ئەو بزنیسە کاکە بانزین بۆ مۆلیدەکەی نەم دوای ڕێکخراوەکەش گڕ بگرێ حەیاشمان ئەچێ وەڵایی. قوربان جان تۆش ئەوەنە توڕە مەبە ئێستاشم نۆتی تێکەم هەر بۆ فتقەکە و خراپە ئەو ئێستاشم نۆتەکەی. دە هەڵسە بڕۆ ئاو چاش بێنە دەی هەستە. بەڕاستی ئەم ڕێکخراوە ڕێکخراوێکی زۆر جوانە کاک موخلسیش ناوی خۆی بە خۆیەتی ڕێک بە ئیخلاسی ئیشەکانی خۆیەکە شەو و ڕۆژی خستۆتە سەرێک لەبەر خاتری ئەم ڕێکخراوە ئەها ئا ئەم سجلە ناوی هەرچی فەقیر و فوقەراکان هەیە تیا هەیە بەخوا هەژاری وای تیا هەیە ناوەکەی بخوێن تۆ گریان نێت ئەی ئەوە چیە کاک مەدحەت؟ ئەوە جا جا تەرەقە و میاوەکەین ئێواران بۆ خۆمان لێرە دەلای بە دەلای بە ماڵە بە قوڕ نەگیرێت کاک موخڵیس ئەمانە کوڕەکانی حاجی ئەحمەی بازرگانن ماوەیە لەمەو پێش لە دوبەی ئەمری خوای کرد باوکیان. یارەبی خوا عەفوی کا خوا لە گوناحی خۆش بێت. هەنێک لە سەروت و سامانەکەی داناوە بۆ ڕێکخراوەکەتان وەکو ڕێک و پێکی خۆتان ئاوا تەوزیعی کەن بەسەر فەقیر و هەژارەکانا. 25 هەزار دۆلارە. 25 دەفتەر؟ نا بابە نا 25 دەفتەری چی؟ ئەوەتا دوو دەفتەر و نیوە. ئای دەسەکانی خۆش بێ خوا لێ خۆش بێ خوا عافوی کە بچێتە بریتیەگەی نییە هەموو گوناحەکانی ئینشاءاللە ئێمەش بە ڕێکوپێکی تەوزیعەکەین بەسەر فەقیر و هەژارانە. زۆر سوپاس کاک مدحەت هیوادارم نمونەت زیاد بێ و ئەم ڕێکخراوانە بە ئێمە ئەناسێنی بەڕاستی کارێکی زۆر خێرخوازی کردووە سوپاس بۆ ئێوەش بەس بێ زەحمەت ئەگەر ئەکرێ وەسڵەکە بکەی بە ناوی حاجی ئەحمەی باوکمان بەسەر ئەو چاوان سپاس دەکەم. تۆ تەئکیدی ئەم ماڵە فەقیرەکەی؟ بەڵێ بەڵێ ئەمان و حەو ماڵی کەشن. ئەی دە تەواوە ئێوە پانزە وەرەقەم مانێ ئیتر خۆ خاوێن خوێنیە. یەخوا بەزیا بێنێ و خوایە دەست بە باڵتەوە بگرێ. براژن دوعای خێر بۆ من مەکە بۆ کوڕەکانی حاجی ئەحمەی بکە وەتا. خوا لێی بەزیا کا خوایە ئیشەڵا جێگای بەهەشتە بێ و خوا عافوی کا باوکتان. مەکە کوڕم مەکە دڵ مەکە خنکام. وا مەکە کوڕ مەکە وا مەکە کوڕم. براژن ئەمە چیەتی؟ ئەوە دە ساڵە وایە. چاکە بیش. فەرموو جەماعەت بابە. فەرموو کاک مدحەت. خوا حافیزتان بێ. وا مەکە کوڕم وا مەکە. تۆ بڕۆ خۆم دوای تەلەفۆن. ئەوەیە بچین نانێکی گەرم و چەور و بەلەزەت بخۆین وەنیە؟ زۆر باشە بەس بەو مەرجەی کاک مەدحەت ئەبێ تۆ دەعوەتی ئێمە بی ئەزانی تۆ ئەوتی باوکم مردووە چ ماندوو بونێکە لە ئێمەوە کێشاوە. ئەزانی چۆن با سوێن نەخۆم بە قەبری حاجی ئەحمەی باوکتان زەلام دەست ناکا بە گیرفانێ دەعوەتی خۆمن ها کاک سەردار دەیەڵە دەی فەرموو. کاک مدحەت حەتمەن دەعوەتی ئێمەی بێگومان. ئەوە وتم موستەحیلاتە دە تۆ فەرموو ڕجاتان لێکەم دە تخوا فەرموو لەو ڕۆژەوەی حاجی ئەحمەی باوکتان خوا عەفوی کا یاخوا چۆتە شوێنی خۆی بۆ من نانێکی ئیسراحەتم خواردووە ئەو ئەمانەتە زۆر قورسە کاکە ئەوە نەجات مەموو کردمان بەخێر ئەمڕۆ دانیشین نان نەخۆین کەباب دەڤڵ دە فەرموو فەرموو فەرموو. کاکە ئەزانی دایکیشم قسەکەی تۆیە کرد ئەوی تا ئیستا زەلامی وا ڕاستگۆ بە ویژدانم نەبینیوە. بڕوام پێ کەی سەردار لە دوێنێوە ئەمەندە مورتاحم نەبێتەوە یانی وەرە لەم سەردەمەیا خەڵکی ئاوا ڕاستگۆ دەست پاک دڵ پاک مابێت بێت بە دەمی خۆی بەبێ هیچ بەڵگەی بەبێ هیچ نووسایە بڵێ کاکە دە دەفتەر دۆلاری باوکتانم لایتانەمەوە بەڕاستی ئەو زۆر زۆر نمونەی ئینسانە تەنها ئەوەندەی ئەڵێم یاڕەبی خوا چاکەی باتەوە. باوەڕکە تەمەنم گەشتوە بەم تەمەنەی خۆم زەلامی وا بە ویژدانم نەبینیوە باشە خۆی بێ بڵێ باوکتان پارەی یاومەتێ ئیستا لەم سەردەمە ئێمە پارەی بە هەچ کەسێ ئەبێ بە عازی لێی وەرگریتەوە باشە کاکە من شتێک ئەڵێم بۆ نەیکەین بە شەریکی خۆمان وەڵاهی خۆ مەعقولە پیاوێکی زۆر بەڕێزە بەڵام بەخوا بڕوا ناکەم بیکات چونکە ئەو پیاوە دیارە خۆی ئیش و کاری تایبەتی خۆی هەیە. چی؟ چل دەفتەر؟ باشە من و کاکم ئاگامان لە هەموو قەرز و معامەلەیەکی باوکمانە. چاوەکەم قابیلە ئێمە درۆ لەگەڵ جەنابتا بکەین؟ پاشان هەر لە خۆمانەوە هاتین بۆ ئێرە؟ برای بەڕێزم ئێمە بۆ سەت ملیۆن دۆلاریش سومعە و ناوبانگی خۆمان لەکەدار ناکەین ئەوە زۆر دڵنیابە بەڵام چل دەفتەر قەرز قەرزە و مافی خۆمانە. باشە من تێناگەم باوکم بەو هەموو سەروەت و سامانەوە. بۆچی قەرز لە ئێوە ئەکا؟ ئەو کەی بیویستایە من بە سەعاتێ سەت دەفتەرم بۆ تەحویل ئەکرد. ئەمە ناچێ بە عەقڵم. ئەبێ ئێوە ناو و ناوبانگی باوکتان بپارێزن، قەرزەکانی بۆ بەنەوە. ئێ هیچ نەبێ ڕۆحی لە قەبرەکەیا ئاسوودە بێت. ئێوە بەڵگەیە، نووسراوێ، کاخزێ لەو بابەتە وەکوو بەڵگە وابێ با من باوەڕتان پێ بکەم. برای بەڕێز دەوڵەمەنی وا هەبوو خوا خوای بۆ حاجی ئەحمەی بازرگان سڵاوێکی لێ بکا. ئێستە ئێمە بین بۆ 40 دەفتەر ئیمزا و قاقەزی پێ پڕکەینەوە شتی وا چۆن ئەبێ؟ وەڵڵاهی داوای دوو ئەوەنەشی بکردایە ئەمان نایە ئەوە زۆر دڵنیابە. بەڵام ئەڵێی چی لەگەڵ قەدەری خوا وا بە کوتوپڕی عەمری خوا ئەکا. خوا سەبوریتان با ئیشەڵا. باشە کاکە با من قسەیە لەگەڵ کاکما بکەم بەشکم خوا بکا ئەو ئاگای لەم بابەتە بێت. کاکە لە کوێی؟ باشە باشە خۆم ئەوم تەحویل کردووە بۆ تۆ واز لەوە بێنە ئێستا دوو میوان لێرەیە بە زووترین کات بگەرە ئێرە بەڵێ بەڵێ چاوەڕێ دەکەم یەک تۆز خێراکە خوا لەگەڵ ئیستا کاک مەگاتە ئێرە بەشکم ئەوەگەی لەم بابەتە بێت ئیسا ئێوە چیتان هەیە کاکە گیان ئەو 40 دەفتەرەی کە لە لای خوای لێ خۆش بوو بوو. ئێ باشە ئێوە هیچ بەڵگەیەکتان پێ نییە من چۆن بتان نەم ئەم پارەیە؟ نووسراوێکتان پێ نییە شتێکتان پێ نییە ئاخر لە خۆمانەوە چۆن ئەم پارەیەتان پێ بدەین؟ کاکە گیان یەعنی بە کوردەکی بڵێ ئێوە درۆ ئەکەن. ئێمە ناڵێین ئێوە درۆ ئەکەن ببورە قسەی وا لە دەمی ئێمە نایەتە دەرەوە بە بەڕێزتان بوترێ ئێوە چاکەیەکتان کردووە بەس شتێکمان پێ بڵێن کە ئێمە قەناعەت کەین کە باوکم ئەم پارەی لە ئێوە وەرگرتووە هەر ئەوەنە و هیچی تر فەرموو. سلام علیکم. بەخێر بێن. خێرە. کاکە بەخێر هاتی. ئەم دوو بەڕێزە ئەڵێن کە گوایە ڕەحمەتی باوکمان 400 هەزار دۆلاری لەمان وەرگرتووە واتە 40 دەفتەری لەمان قەرز کردووە بەڵام هیچ بەڵگەیەک و هیچ شتێکیان پێ نییە کە بیسەلمێنێ ئەم پارەیە وەرگیراوە. شتی وا نییە. باوکم ئەسڵەن قەرزی لە هیچ کەسێ نەکردووە و پێویستیشی پێی نەبووە. ئەگەر قەرزیشی بیویستایە بە یەک دەقە بە ئێمەیە وت لە هەر شوێنێکی ئەم دنیایە با بۆمان تەحویل ئەکرد. کوڕینە گوێتان لێ بوو کاکەم وتی چی؟ گوێ بگرە با بێ ڕێزی تێ نەکەوێ و بزانە قسە لەگەڵ کێیا ئەکەین خۆ ئێمە لە خۆمانەوە نەهاتوین کاکە. بێ ڕێزی نەکراوە دوای ئەوە بزانە لە کوێ دانیشتوویت ئێوە نە بەڵگەیەک نە نووسراوێک هیچ شتێکتان پێ نییە هاتوون ئەڵێن پارەمان ناوە بە ڕەحمەتی ئاخر ئێمە چۆن بزانین ئەم پارەیەتان ناوە بە ڕەحمەتی؟ ئەرێ کاکە ئێوە بۆ تێناگەن؟ من پێتان ئەڵێم باوکم باسی قەرز و شتی وای لای من نەکردووە ئینجا باشە پێم بڵێن ئێوە کێن؟ باشە ئێوە ئەو کاتەی ئەو پارەیەتان ناوە بە باوکمان کەسی لێ بوو وەکو شایەتێک بینیبێتی کە ئێوە ئەو پارەیەتان ناوە بە باوکمان؟ ئێ ڕاستەکە یانی ئەو ڕۆژە ناسراوێک برادەرێک شایەتێکتان هەیە کە ئێوە پارەتان یاوە بە باوکم؟ ئەرێ بەڕاست خۆ ڕاست دەکا ئەو ڕۆژە چێی لێ بوو یەکێکی لێ بوو کێ بوو کێ بوو چ ئا کورە خەڵقی لای خۆشمان بوو ئا سوورەکە سوورە درێژە بابا بابا بەس بەس ناوەکەیم بیر چۆتەوە ناوەکەی نازانم ناوی چی بوو ها کورە وەڵڵاهی وامەزانی وامانزانی شەریکی باوکیانە تۆ بۆسە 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 بیرم کەوتەوە ناوی مەدحەت بوو ڕاستەکە مەدحەت مەدحەتی ناو بوو ئەو لەوێ دانیشتبوو. یەعنی کاک میدحەت لەوێ بوو کە ئێوە پارەکەتان نا بە ڕەحمەتی باوکی ئێمە؟ بەڵێ بەڵێ. ئێ زۆر ئاسانە ئێستا من تەلەفۆنێ بۆ کاک میدحەت ئەکەم. فەرموو. کاک میدحەت گیانی. بەڕێزتان ئەم پیاوانە ئەناسن؟ بەڵێ بەڵێ ئەمانە لە ئیمارات نووسینگەیەکی عەجیبیان هەیە تیجارەت. لە دوبەی؟ بزنسێک و تیجارەتێکی عەجیبیان هەیە خاسە بەڵێ. باشە کاک میدحەت ئەڵێن گوایە بە قسەی ئەم دوو بەڕێزە باوکم 40 دەفتەری لەمان قەرز کردووە جەنابت لەوێ ئامادە بووی یەعنی تۆ ئاگات لەمە بووە شایەتی کە باوکم پارەی لەمان وەرگرتووە بە قەرز؟ بەڵێ بەڵێ من خۆم دانیشتبووم حاجی ئەحمەی باوکی هەزار ڕەحمەتی لێ بێ وتی میدحەت وتم میدحەت نا مەدحەت وتم گیانی مەدحەت. وتی با ئاگادار بی ئەوە 40 دەفتەر لەو دوانە وەرەگرم دنیا هەزار مان و نەمانە با تۆ ئاگات لێ بێ. بەڵێ ئاگام لێ بوو 40 دەفتەری هەیە. باوکم هەچ قەرز و قۆڵەیەک بوایە بە من و کاک بێ ئێمەی ئاگادارەکردەوە ئێمە ئەماننووسی ئیستا چۆن ئەم پارە لەمان وەرەگرێ؟ وەڵاهی ئەزانی چۆن باوکێک کە ئەهاتە دوبەی و ئیمارات ئیتر ئەمەنە مەشغوڵ بوو ئیحتیمالەن مەشغەڵت وای لێکرد بێ نەینووسیبێ بەڵام ئاساحی ئاگام لێ بوو. کەواتە ئێمە داوای لێبوردن لە ئێوە ئەکەین مادەم کاک مدحەت سیقەیەکی تەواومان پێیەتی مادەم ئەو وا ئەڵێ هیچ لاریمان لێی نییە کاکە من شەریشان بۆ نووسم لای. وەڵاهی ڕاستیا نازانم چی بڵێم زۆر زۆر داوای لێبوردنتان لێکەم بەڕێزان من و ئەم برایم ڕەنگە لە ڕووتانا هەڵ قسەیەکی بەرز و نزممان کردبێ دڵمان یەشانبن تکاتان لێکەم لێمان ببورن زۆر سوپاس بۆ تۆش کاک مەدحەت گیان. بەس من تەکلیفێکم هەیە گەر لێم قبوڵ کەن. چیە؟ ئەگەر ئەزانن بە دەستانەوە نییە منیش حاجی ئەحمەدم خوا عەفوی کا با من چ دەفتەرێک هەیە. کاکە ئەڵێی چی؟ بیادەم. زۆر دڵم مەشکێنن تخوا ئاخر پێم زۆر خۆشە. سوپاس ئێمە تۆمان زۆر عەزێت دا و الحمدللە پارەکەش هەیە توانی مامۆستا بە خۆت نەگیری ئینکارم بە کەیفی خۆتان. ئێمە تۆمان عەزێت دا زۆر سوپاس. نا ئازومان کردی بەخێر بێن. بڕۆین دەی سەرچاو دەی فەرموون ئێوە دەی فەرموون. ئاخ حاجی ئەحمەد چ کەسەرێکە لە دڵی منا بەجێ هێشت. خوا حافیز. خوا حافیز. سەردار. بەڵێ. یەک دەقە. ئەو ژنە کێ بوو؟ هەستەکەم زۆرم بینیوە بەس نازانم لە کوێ. کام ژن؟ ئەو ژنەی لەگەڵ مدحەتا. ئەمەی لێ دانیشتبوو؟ بەڵێ. نازانم. بزانێت چێ و دیوە لەوە چیە کاکە. ئێستا خۆ تێگەشتن هەموو لایە ئەی ئافەرم ئەمەم پێ خۆشە دەستان خۆش بە بەڕاستی ئیشی چاکتان کرد ئەوە کوا عومەر کوا عومەر ئەی کاکە خۆ نەو نار بۆ کۆمپانیا ماڵە ئاوا بێ بە قەبری باوکم ڕاز دەکەم کاکە ئەم تیجارەت و بزنسە وا مەشغوڵی کردووم قورئان چینس بزنس اینجا ئەها تۆ گوێ بگرن ها ئەمە نەخۆشە سەوتێ ئەمە پەنجاوەرە بەخواوەرینە ینی عیدی خۆتە نەخێر کەمە و زۆریش کەمە ئەی کاکە ئێمە خەریک بوو سەرمان تیا بچێت تۆ 50 وەرەقەمانەیەتی ئێ چی کەمە کاکە من ئەزانی بەم ڕۆژگارە چی پارە پەیاکەم بۆ ئێوە چی دەستی ئەم و ئەو بڕم بۆ ئێوە. ئەی ئەزانی ئێمەش چەند تەسحیە ئەیەین بۆ تۆ جاری وا هەیە خەریکە سەرمان تیا ئەچێ. سەرتان بۆ تیا ئەچێ ئەو پەڕی سەجنەکەم بە یەک کەفالم بەرتان ئێ. ئەمە تۆ. ئێستا وەریەگری یا لای بەم. بێنە باش. نە بە قوڕ نەچێ. دە تۆ حەزەکەی ئاواوە بڕۆ دەی دەی بڕۆ پشتۆ بڕۆ ئەو سەر دەی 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 ئێوە ڕاوەح کەن دەی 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 ئاها. مەگەر هەر ئاوا سەفتە سەفتە دەری کەم مەکە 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 من سیقەم بە خۆم مەکە 11 14 15 ئەوە چییە؟ پانزە گەڵا لە پانزە چییە؟ ئێ خۆ تۆ خەرج ناکە هێری خەوی لە ماڵەوە دە بیگرە خەوی ئەوە چیە تۆ؟ ئێستا لای بەم یا وەری ئەگری و سەیری کە وەرە پارە بەمانە مەیبژێرە مەیبژێرە پانزەیەک مەیبژێرە بڕۆ ئەو سەر با لێم تێک نەچێت بڕۆ سەر بڕۆ سەر دی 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 ئا ڕاوەح کەن ڕاوەح کەن یاخوا بەخێر یاخوا بەخێر بی ئەوە پانزەش بۆ ئەی خوا لێ ئەها چاو لێ ئەها سەیری کە دە اینجا ڕێک بنەوە نەجوڵێ سەری ئێوەیە تۆم پێنج وەرەقەیە بگرە بیە بە کەڵەشێری کوردی و ئەوانە دوای خۆم سەرێکە لێم و شتێکی شێوەزیاکەم دەبرەوە سەر خوا نەیبڕێ دەجا ڕاوەحکەن یەڵا ئەمە دە حەقەکەی تۆ پانزاکە ئەمە دە ئەی بۆ دەوەرەقە کاکە بۆ دەوەرەقە ئەی من لە ماڵەوە پێنج گەڵام نایتە کەرانی ئاقڵانی ئەی تۆ سەر دەوەرەقەی میتە دە دە یاڵا دە دە ڕاوەحکەن تۆ سواڵکەرەکە بی وەنە ئەم هەفتەیە لەبەر مزگەوت تا چەندیان نایتێ 400 و 500 نازانم ها 400 یا 500 ئێ 500 ئێ تەواو 500 وەرگرتووە چی کەم. بێ ئەمە گەڵایەکی کە هەر نان خراپە هەر نان خراپە تاکەی بۆتان بمێنێ جا مژدەشتان بەمێ هەفتەی ئایندە یەک چالاکی نایابمان هەیە خۆتان حازر کەن. باش یەڵا هەر کەس بۆ ماڵی خۆی.